پێشکەوتنی کۆمەڵگەی مرۆیی و بڵاوبوونەوەی زانست و تەکنۆلۆژیا لە سەردەمی ئەمڕۆدا خەریکە کلتوری کوردی بەرەو کاڵبوونەوە دەبات بە جۆرێکە تەنها لە فیستیڤاڵ و چالاکیەکاندا پێشانی خەڵک دەدرێن. یەکێک لەوانەش خواردنی کوردەوارییە. هەر کاتێک باز لە خواردنی کوردی دەکرێت بیر و هۆش دەبات بۆ لای مەتبەخی کوردی و دەستڕەنگێنی خانمانی کورد کە لەو بوارەدا پێگەیەکی تایبەتیان هەبووە. سەرڕای ئەوەی ڕۆژانە شانبەشانی پیاوان کاریان کردووە لەگەڵەوەشدا سفرەکانیان بە خواردنی کوردی ڕازاندۆتەوە. یاپراخی بەگەڵامێ و کفتەی بەساوار و بڕوش و دۆخەوا و کاردوو بەگەنم و گەنم بەنۆک ئەو خواردنەسەرەکیانە بوون کە لە ناو کوردا باو بوون و دەخوران. بەڵام ئەمڕۆ تەنها لە فیستیڤاڵەکاندا بەرچاو دەکەون. مەسەڵەن بۆ نمونە حەلوا حەلوا بە ئاردی دەکرا. ئەو حەلوا بە ئاردی جاران دەیان بردە سەر قەبران بە شیرنی لە ناو ئەستوکەچیان دەناو ئەو پیاوانەی کە دەچون مردیان دەناش هەمووی یەکەی لە فەچیان دەبردەوە بۆ ماڵەوە دەیان خوا. دوێنێ بە کەشکان ئێستا لێرە هەیە، دوێنەی بە ماستی ئەوە ماست و گەنمە کوتابوو کە دەیان کردن دەوری خۆی داکم و کەس و کارمان ئەوانیان دروست دەکرد و زۆر زۆرش خۆش بوو. ئێستا کە ئەمە لێرووکانە ئەوانە دەبینم یادی مناڵی خۆمان ببردێتەوە. کفتەی بڕوشیمان کردی ئێستا لێرووکانە تێیدایە. بێتەوە کفتە و شۆر بامان دەکرد بە برنجی کە ئێستا ئەوە لێرە هەر دروستکرایە. کفتەی دیکەمان هەبوو، کفتەی کوترا پێ دەگۆترا، کفتەی جوولەکان لە زمانی کە جوولەکە لە کۆی بووین ئەوانیان دروست دەکرد کە ئێستا لێرووکانە مەوجودا و دۆغەوان لێنا کە بە بڕوش و کفتەی بڕوشی لە ناو دۆیان دەناو. ئەو خواردنانە لە پێشتردا زیاتر بەکارداهاتن، خەڵک زیاتر ئیشی پێدەکردنیان دەی خواردن، بەڵام ئێستا بەهۆی ئەوەی جیلی تازە خواردنی نوێ و شتی نوێ بینیوە لەوانەیە ئەوە کەمتر بەکاربهێنرێ. لەبەر ئەوە نییە کە بڵێ تام و چێژینە ماوەیان شتێک. یەکێکی تر لەو دابوونەریتانەی کە هەمیشە گەلی کورد لە بۆنە و ئاهەنگ و مەراسیمەکاندا و تەنانەت لە ڕۆژانی یاساییدا بەکاری هێناوە جلوبەرگی کوردی بووە کە ئەویش قۆناغ بە قۆناغ گۆڕاکاری بەسەردەهاتووە و لە شێواز و مۆدلی یەکەم جاری دوورکەوتۆتەوە تا گەیشتۆتە ئەمڕۆ. بەداخەوە ئەوەی کە پێی دەڵێن شەڕی تایبەت لە جەنگێکی بەردەوامدایە بۆ کاڵبوونەوە و سڕینەوە و نەهێشتن و ڕەشکردنەوەی ڕەسەنایەتی و مێژوو و ڕابردوومان بۆی ئەگەر ئەو دەرفەتانە نەقۆزرێتەوە ئەو بڕەڕەسەنایەتیە ئەو مێژووی خۆمان ئەو دابوونەریتە جوانانەمان لەدەست دەچێت. کرانەوەی چاوی کورد بەڕووی دنیا و تەکنەلۆژیا لەم چەند ساڵەی دواییدا و باشبوونی باری دارایی و ئابووری و نەمانی شەڕ شۆڕشێکی گەورەی بەرپا کرد کە بەجارێک کلتوری وڵاتانی تری زاڵ کرد بەسەر کووردا. بەڵام ئەو شۆڕشە تەنها چینی گەنجان و پێشکەوتوانی گرتەوە، چونکە کەسە بەتەمەنەکان تا ئێستا شەیدا و خولیای ڕەسەنایەتی و پاراستنی دابوونەریتە کۆنەکان و نایانەوێت وەلای بنێن. ڕامێ ڕەسمان کەناڵی ئاسمانی پەیام کۆیە.